هۆی بەڕیاری دەرکردنیان لە بازاڕی خانخورما، دووکاندارانی ئەو علوە نیگەرانن و ناڕزایی دەردەبڕن ئەوان پێیان وایە دروستکردنی علوەی نوێی کەرکوک کە بە زیادکردنی ئااشرا دراوە بە کەسێکی بەڵندەر مافیێمانیان پێشێل کردووە چونکە بەوتەی خۆیانە و بەڵێدەرە داوای پارەیەکی زۆر دەکات لە بەرامبەر پێدانانی دوکانی دیکە لە علوەی نوێی کرکوک کاکە دەمانێ حکومەت خۆی. قد اقد اماندات مساحيك مبو دا بنيه هرچي قصته 5 متر 100 متر بيه حکومت سالانه سن ملي سنلي ما مو سنيه بز نه ماندات دم شخصي كوا ك جورج كوا كوا خلشي ام شهرجنيه ام چلوه ساعه شول يانه بوين اعلان بوين 3 سلوس ساعات يشك مالي در سو ك خلق سليمانيه اهله منه مع اليم گردو بو بين سال ك صاليبه 500 می خۆی قانونی علووە کە بە مزادەکرێت ساڵی جارێ ئەبێ مزادەکە ئەمە بۆ پێنجدا نەپی ناڕزاییەم دوکاندارانەی خانخورما دوای ئەوە دێت لا چەند ڕۆژی راابرد و شارەوانی کەرکوک بە زیادکردنی عشکرا دروستکردنی علوی نوێی کەرکوکیی داوە بە بەڵندەرێک و ئەویش ئێستا دەەیەوێت لەگەڵ دوکاندارانی خانخورما ڕێک بکەوێت و ئەو بازارڕعەت چۆڵ بکەن لەەه کاتمان کردووە ڕایە کردووە. ئێمە ئەمانو بەلەدی ئاگەت تو خمی خەلکیکەرکچی عزمان بۆ تەخسیست کە بە 500 م میلیونم مەی دە کابرای غری بیدە خەلکیکەرک و بیدە خلچ خان خومە قەباڵغەکە چ نەات بێ شارەکەش دیمەکەی جوانە بێ با بە ساڵانە ملیارێ بەنن بۆ پێ سال عاق بکە. دوای پێ سالڵەکە باب بی کە دو میلیارد هیچ هشەیەکمان نییە بەس ئێمە ننجاتمان بێنەگەی چێ بازرگانیمان پێەوە بکە. ئەگەرچی لە سەردەمی باسەوە باززارڕ علوەی خانخورما دروست کراوە، بەڵام بە هۆی ئەوی ئەو علووەیە دەکەوێتە سنتری شارەوە. حکومت هەڵ دەدات ئەو دووکانانە بگوازێتەوە علوی نوێی کرککو و ئەو قەرەباڵخەیە لەو بااڕە هێڵێ چونکە حکوومەت پێی وایە ئەو علوەیە خانخوررمدیمەنێکی ناشریننی بە سنتری شاربخشی و و پێویە بگوازرێنەوە دەرەوەی شار، چیان ووری کەناڵ یاسمانی پەیام کرکو.